نو دانانی پلانێکی تۆکما بۆ پاراستنی سەرۆمانی هاوڵاتیانی ئەو ناوچانە لە ئێستادا دانیشتوانی قەزای داخوخ و دەوروبەری خۆشحاڵن بە بوونی پێشمەرگا لە ناوچەکەیان و داواش لە سەرکردایەتی کورد دەکەن هێزی پێشمەرگا لە ناوچە دابڕێنراوەکان بە یەکجاری و بە شێوەیەکی هەمیشەیی بهێڵنەوە ئەو هەواڵانەش ڕەت دەکەنەوە کە گوایە بەهۆی خراپی بارودۆخی ئەمنییەوە هاوڵاتیان ناوچەکانی خۆیان بەجێهێشتووە. هاولاتیانی قەزای داخوق بەهاتنی هێزی پێشمەرگا خۆشحاڵن و لە ئێستاشدا ئیشوکارەکانی ڕۆژانەی خۆیان زۆر بە ئاسایی جێبەجێ دەکەن و ئەو هەواڵانەش ڕەت دەکەنەوە کە باس لە خراپی بارودۆخی ئەمنی قەزای داخوق دەکات و ڕای دەگەێنن بوونی هێزی پێشمەرگا لە ناوچەکەیان ئارامی و سەقامگیری بەخشیوەتە ناوچەکە. بە پشتوانەی هێزی پێشمەرگا ئێمە ناوچەکەمان زۆر ئارامە و هیچ ئاژاوەیەکی تێدا نییە و کاری ڕۆژانەمان بەردەوامە و ئەو پروپاگاندانەش ڕەت دەکەینەوە کەوا ئەڵێن شارۆچکەی داخوق با بڵێن چۆڵ دەکرێ. ئەو شتانە قەت لە ئارادا نییە و لەخوا بەزیاد بێ ئێمە شارەکەمان شارەکەی شاری خۆمان بەجێ ناهێت. ئێمە وەک هاوڵاتیانی شارۆچکەی داخوق کاسبکارانی داخوق لەخوا بەزیاد کار و کاسبیمان هەر بەردەوامە و بە پشتیوانی پێشمەرگەکان ئەو سەنگەرەیان هەمووی گلە ئێمە بە پشتیوانی ئەوان لەخوا بەزیاد کار و کاسبیمان هەر بەردەوامە، هیچ کێشەیەکمان لە ناوچەکە نییە. دوکاندارێکین ئیشمان هەر بەردەوام بووە، هیچ کێشەیەکمان نییە، شێخمان جێبێنین بە ئازای پێشمەرگەوە تا هەتا ئاخر نەفەسمان دیفاع لەسەر خۆمانەکەین، کەس بۆ نییە لە شێخمان دەرماو بکات. پشتی خۆمان بۆ هێزەکانی پێشمەرگە و ئاسایش دوپاتەکەینەوە لەسای پێشمەرگە و ئاسایشەوە قەزاکەمان زۆر ئامین و سەقامگیرە. ئێمەش وەکو هاوڵاتیانی قەزای داخۆق ئەو پروپاگەندانە ڕەتەکەینەوە بە هەموو شێوەیە کە ئەڵێن قەزاکە چۆری کردووە، کەس چۆری نەکردووە. ئێمە وەکو هاوڵاتیانی قەزای داخۆق تا دڵۆپە خوێن لە گیان بەرمێمەیە داکۆچی لە خاکەکەی خۆمانەکەین و بە هیچ شێوەیەک جێناهێڵین و خۆشبەختانە ئیشوکاری هاوڵاتیانیش زۆر ئاسای ئەڕۆتەڕێوە. پشتی هێزی پێشمەرگاکەین کە سنووری کوردستانیان پارێزاوە، ئێمەش ئەگەر بکرێ بەرگریان لێکەین بگرێتە و پێویستەی بەرگریان لێکەین خۆمانیش هەموو کوردێک لە تاکی خۆیەوە پێشمەرگەیەکە. ئەمن ئاسایش دابینی لە ئیرانە بەهۆی چیشەوە ئەوش کە هێزەکانی پێشمەرگە و ئاسایش دەستیان خۆش بێت، هاوکاری خەڵکان و ئەم ناسیاشیان دابین کرا بۆ ئەم منطقەیە. دوایوە جێگیربوونی ئەو شوێنە کەوا جێش بەجێهێشت ئەوان چونە جێگاکەیان دەستیان خۆش بێت و ئیشەکانیان زۆر زۆر تایسەر باشە و ئەم منطقەیشە بەهۆی ئەوانەوە ئەم ناسیاشە خەڵک کاروکازیبی خۆیە کات. و مانەوەی هێزی پێشمەرگەی کوردستان لەم ناوچەیە زامنی پاراستنی ئەمن و ئاسایشە. هەر هێزی پێشمەرگەیە سنگی خۆی کردووەتە قەڵغان لە پێناو پاراستنی سنووری کوردستان. حەمەد ئەڵماس، کەناری ئاسمانی کەرکووک، قەزای داخوق. شەرکۆ میرویس لە پرسیاری مەڵبەندی خانەقینی یەکێتی نیشتیمانی کوردستان هاوڕێی لەگەڵ ئیبراهیم عەلی ڕەزا نوێنەری